ماوەی چەند ساڵێکە دۆخی پەروەردە لە هەرێمی کوردستان ڕوو لاخرابوونە. مامۆستایەکی خانەنشینکراو کە زیاتر لە 30 ساڵ ئەزموونی لە بواری پەروەردەدا هەیە دەڵێت سیستەمی ئێستای پەروەردە کەم و کورتی هەیە و ئەما بۆ چارەگەر لە بەردەم مامۆستایان و قوتابیاندا بۆ بەرزکردنەوەی ئاستی زانستی. ئەم مەنهەجە کە دایەنناوە ئەو مەنهەجە نییە. مەنهەجی جاران ڕێگای ئیبراهیم ئەمین باڵدار بوو، تەریقی برگەیی بوو، دا را ئەمان کرد بە دوو برگەوە، دا را ئەو دارا برگەیە بەهێز بوو بۆ نووسین بۆ ئیملا و ئیستا ئیملا بە تەلەمە ناکرێ، شتێکی سەن هەر بەست پەنجە ئەخشێن بەبانێ ئەوە تا نێتر نازانێ چۆن بیخوێنێتەوە، چۆن هینجەی بکا. باوەڕکە هەندێ پیتەکان نازانن. مامۆستا حەمید مەجید ئاماژە بەوەش دەکات لە تەمەنی مامۆستایەتیدا هیچ کات موچەی دوا نەکەوتووە و بەردەوام لە هەمان ڕۆژدا موچەی دراوە. باسی لەوەش کرد دواکەوتنی موچەی مامۆستایان و فەرمانبەران هۆکاریەکن بۆ گەندەڵی و خراپبوونی کەرتی پەروەردە. هەموو کات ڕۆیمان ڕاتبمان وەر ئەگەر لە 26 مانگ. لە 26 مانگ تەحدید بوو، ئەمما ئەو مامۆسایە ئەو مدیرە ئەو بەڕێوەبەرە خۆی نەڕواایە، ئەمما بە یەکسەر لە 26 مانگ ڕاتب دابەشەکریا. ئەمە نەک هۆکارێکە بۆ دواکەوتنی پەروەردە، هۆکارێکە بۆ گەندەلی بۆ ئەوەی مامۆستان نەتوانێت بەتەوەی ئەرکەکەی خۆی ڕابگەیەنیە. ئەمە ئەبێتە هۆکاری ئەوە مامۆستا سست ئەبێ بە توانا و بە تااقەتێکی و بە سۆزەوە دەست ناکە بەوتنەوەی ئەو وانانە. شارەزایەکی بواری پەروەردە پێی وایە لە ئێستادا کەم و کورتی هەیە لە کوالێتی خوێن و وانەوتنەوە و کەمی بینای قوتابخانە و بارگوزەرانی مامۆستایان قورس کراوە بە بەراورد بە ڕابردوو. هەروەها وتیشی کەمی ڕاهێنان و پێگەیاندنی مامۆستایان کاریگەری هەیە لەسەر پێگەیاندنی قوتابی. بە تاکید بواری پەروەردە جیاوازی لەگەڵ ڕابردووە، خۆی لەوەدا دەبینن کە بەها پەروەردەیەکان لە کوالیتی خوێندن و لە باری گوزرانی مامۆستا و لە هەژاری قوتابخانەکانمان و تەنانەت لە شێوازی بیناکانمان کاریگەری زۆر خراپیان هەیە لەسەر پێگەیاندنی تاک. لە هەمووی گرنگتر ئەوەیە بواری پەروەردە پێویستی بە کەسی کارامە و لێهاتوو هەیە بۆی بتوانێت شارەزایی خۆی لە فترەی زەمانی ژیانیدا لە پێگەیاندنیدا بەرجەستە بکات لە کاتی وانەوتنەوە. ئەمەشیان لە ئێستا ئەمە بە خەلەلی دەبینین کە بوونی هەیە لە ناو توێژی و چینی مامەسایانە، بۆیە کەمین ڕاهێنان و پێگەیاندنی مامەسایان یەکێکی تر لە هۆکارە زۆر خراپەکان. حکوومەتی هەرێمی کوردستان لە پاش 25 ساڵ حکومڕانی تا ئێستا نەیتوانیوە کێشەی بینای قوتابخانەکان چارەسەر بکات و تا دێت ڕێژەی خوێندکار ڕوو لە زیادبوون دەکات و بیناکانیش کەمن. سەرەڕایەوەی پاشەکەوتی ئیجباری موچە هێندەی تر پەروەردەی لاواز کردووە کەچی ڕەخنە لەوە دەگیرێت بۆچی دەرچوانی زانکۆ و پەیمانگاکان وەکو ساڵانی ڕابردوو ئاستی زانستی و خوێندەواریان بە پێی پێویست نییە. دڵشاد سەید عەلی، کەناڵی ڕێگە، گەرمیان.